عراق با تایبەت پارێزگە هاوسنوورەکانی کەرکووک بەهۆی پەلاماری گروپی تێرۆریستی داعش بۆ سەر ئەو شارانە و کۆنترۆڵکردنی بەشی هەرە زۆری گەڕەکەکانی موسڵ و قەزاونەحیەکانی سەر بەو پارێزگایە هەردوو هێزی دژە تێرۆر و پێشمەرگە گەیشتنە کەرکووک و لە دەوروبەری شارەکە جێگیر بوون و لە حاڵەتی ئامادەباشیدان بۆ هەر ئەگەرێکی نەخوازراو تاکیدیش دەکەنەوە ئەوان ژیانی خۆیان فیدای خاکی کوردستان و گەلەکەی دەکەن. سلاوی گرمی دلی پر همید مت پیش کش پلنگی هر دیولا ای حوالی پیش مرگا لپینا و پرستنی ارامی و جان و مالی هاولاتیان و رگرتن لتیگدانی باری امنی شارکا هیزی دژە تیرۆری پرستنی گل و نشتیمان و هیزکانی پیشمرگی کردستان گیش نشاری کرکوک و نوچه دامرن راوکان و لو نوچانه باشور جگیر بون و لحالتی آمده باشیدن امش دوای اوهات بارودوخی چند پرستگایشی هاو سنوری کرکوک بخوی پرامارکانی تیرستانی جاعش بوسر او پرستگایانه هیزکانی پیشمرگ و دژە تیرۆر بلند دادن برگری لخاک و نشتیمان و گلی کردستان کن. هزی پیشمرگه لیرا لیواکه من آماده آماده هر برپرزدانوی که لکات که اگر هزکانی داعش یا خود اوانی که بناوی داعش تیروری سکان که بیانو نزیگ بینو و لو شونانا ایم براستی بو اول لیرین که برپرچی اوانه بدینو و بتوانین خلکی ناوچکو ناوچکو بپاریزین و خلکی ناوچکو ناوچکش بپاریزین. اما که از پیشمرگی کردستان که همیشه پیش ما خیرشن بوله لپیناو بسی خاکی کردستان هم جاری رفات یکی نوا او خوانه من هر بو خاکی کردستان و بو ناوچه دابراوکان و خلکی کرکوب ئاگادار دەکەین کە سەرومالیان پارێزراوە لە ماڵەکانی خۆیان بخەون کەس شارەکە بەجێ نەهێڵێ بستێ لە خاکی کەرکووک نییە کە پێشمەرگە نەیپاراستی بێ دڵنیا شیانەکەینەوە کە تیرۆریستان بە هیچ شێوەیەک ناتوانن زەبەر بە مێزە بگێنن وەک چۆن لە موسڵ و لە تکریت و لە شارەکانی کە بەرەنگاری جێش عێراقی بوونەتەوە بە هیچ شێوەیەک ناتوانن بەرەنگاری هێزی پێشمەرگە بنەوە لەبەرەوەی هێزی پێشمەرگە هێزێکی بتە و پۆڵاینە کە هەمیشە ئەمە پیشەی بووە ئێمە وەکو هێزی پێشمەرگەی کوردستان وەک پیشێکی هەمیشەیمان ئامادەمان تیایە پارێزگاری بکەین لە خاکی هەرێمی کوردستان و وە کەرکووک بە تایبەتی و دڵنیای جەماوەری شاری کەرکووک دەکەینەوە کە بە ئارامی و سەر و ماڵیان پارێزراوە هەتا وەکو پێشمەرگەیەک بمێنێ ئێمە گیانی خۆمان فیدا دەکەین لە پێناو سەلامەتی شاری کەرکووک. ئێمە وەکو هێزی پێشمەرگەی کوردستان و بە تایبەتی هێزەکانی پشتیوانی دوو کەسەر بە یەکێتی نیشتمانی کوردستانە هەمیشە ئامادەیمان تیایە تا ئاخر دڵەپەی خەرمان داکۆچی بکەین لە ناوچەی لە هەرێمی کوردستان بە تایبەتی و ناوچە دابڕاوەکان بە گشتی بە تایبەتی شاری کەرکووک. دیارە یەکێتی نیشتیمانی شاری کەرکووک دوو دەستەواژەن و هەمیشە هیچ هێز و هیچ قوتێک ناتوانێت ئێمە لە یەک بکات و تا ئاخر دڵەپی خۆمان داکۆچی ەکەین لە خەڵکی کەرکووک و دڵنیایان ەکەینەوە تا هێزی پێشمەرگەما بێت نایلین بستێ لە خاکی کەرکووک هیچ کەسێک زەبەری پێ بات و خەڵکی کەرکووک بە ئارامی بنوێت و دڵنیا بێت کە ئێمە تا ئاخر دڵەپەی خۆمان داکۆچیان لە یەکەین و بەجێیان نایە. ئێمە وەکو هێزی پێشمەرگەی کوردستان کە ئێستا ڕەوانەی کەرکووک کراوین و دەوروبەری کەرکووک جێگیر کراوین هاوڵاتیانی کەرکووک و دەوروبەری دڵنیا دەکەینەوە هەتا هێزی پێشمەرگە هەبێ هیچ هێزێک و هیچ لایەنێکی تر ناتوانێت چونکە کەرکووک خاچێکی کوردە دڵی کوردە ئێمەش بە گیان و بە خوێن و بە هەموو شتێکدەی پارێزین ئامادەین تا دڵۆپەی خوێنمان شەڕ دە پێناو کەرکووک بکەین. ئێمە وەکو هێزی پێشمەرگەی کوردستان وەکو یەکێتی نیشتمانی کوردستان ئامادەین لە پێناوی خاکی پیرۆزی کوردستانە هەموو کاتێ ئامادەین گیانی خۆمان بەخشین لە پێناوی ناوچەدا براوەکانی کوردستانە هەموو کاتی ئامادەین. هێزەکانی دژە تیرۆر و هێزی پێشمەرگەی کوردستان وەک هێزێکی متمانە پێکرا و خاوەن بەڵێنی خۆی کە هەمیشە قوربانی گەورەیان داوە لە پێناوی پاراستنی گەل و نیشتیماندا ئاوهاش ئەو بەڵێنەیان دووپات کردەوە کە بە هیچ شێوەیەک ڕێگا نادەنە هیچ بێگانەیەک بشێوی شارەکە تێک بدات و هاوڵاتیانشیان دڵنیا کردەوە کە ئامانجی هێزی پێشمەرگە پاراستنی جیانی هاوڵاتیانە و پاراستنی ئەمنیەتی و ناوچە دامڕێنراوەکانە. تای حاجەبڵا کەناری ئاسمانی کەرکووک. هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سنووری